دەستتان خۆش بێت، زۆر زۆر سپاس. بەیانی خۆیان مەساجێکیان بۆ کردبێتمەوە نە مچڕکە بە گیان ماوە. بەڕاستی ئارام و لەسەرخۆ بوو. با سڵاو بکەین. سڵاو لە بینەرانمانم، کاتتان باش بێت، بە هیوای لەشساغی و ئارامی و ئاسوودەیی بۆ هەموو لایەکتان. ئەم بەیانیەش هیوادارین وەکو ئێمە، ئەمە دەستپێکێکی زۆر زۆر باش بوو بۆ ئێمە بەم پارچە میوزیکە دەستمان پێکرد. دڵنیام ئەوەی کە عاشقی گۆرانی ڕەسەنی کوردی بێ زانیوێتی ئەو پارچە میوزیکە باسی چیە کاو کەمێکی تریش باسی ئەکەین. چ گۆرانی بێژێکیشە. لەگەڵ هاوکارم سەحەر و تەواوی هاوکارانمان لە پشتی کامێرا پڕۆگرامی ڕۆژێکی نوێتان پێشکەش ئەکەین. ئێ سەحەر گیان بەیانی باش. بەیانی تۆ باش ئاری من باشم تۆ باشی؟ باش. یەخوا هەر باش بی. سڵاوتان لێ بێت جوانترین سڵاوەکانتان لەم بەیانیە باراناویە پێشکەش بێت جا ئاری بەیانی زوو هەستی ئەڵبەت بە مەرجی ئەوەی شەوەکەی باش خەوتبێتیت بەیانیەکەش وابێت کە باران دڵۆپ دڵۆپ باری بێت هەوا پاک بوبێتەوە هیچ لەوە خۆشتر نیە لە دەرەوە بی هەناسەی قوڵ هەڵمژیت لە خوا بەزیابی ئێمە ئەم نیعمەتەمان هەیە و تاکو ئێستا بە پێی ئەم گۆڕانکاریانەی بەسەر زەویا هاتوە جارێک ئێمە لێی بێبەش نین بە هیوای ئەوەی هەر بێبەش نەبین چون ڕاهاتوین لەگەڵیا پێم وابێ ئەگەر لای ئێمە نەمێنێ زۆر زەحمەت ئەبێ بۆ ئێمە جا ئەمڕۆ ئەگەر توانیتان بچنە دەرەوە هەناسەیەکی قوڵ هەڵمژن بەڕاستی چێژ بەخشە جا تویست باسی شتێ بکەی. وەڵاهی هەڵێگرین بۆ دوای. هەڵیگرین بۆ دوای؟ هەڵێگرین بۆ دوای. با جارێ لە بابەتەکە زۆر دوور نەکەوینەوە. وا نییە؟ ویستمان باس بابەتێکمان دیاری کردبوو لەگەڵ هاوکارم سەحەرا ویستمان باسی کەین بەڵام با جارێ لە میوزیک دوور نەکەوینەوە. باش. وام پێ باشە. یەکەم جار کە باسی بابەتەکەی کرد وتم. باسی میوزیکەکەین وتی هەڵی ئەگرین یەکەم جار باسی بابەتەکاکەین جا چینە لای میوزیکەکە تێهەڵکێشێک ئێستا وا دیارە surprise ی هەیە هەڵی گرتووە بۆ دوای میوزیکەکە وای لێ ئەکەین با بڕۆینە لای کاک وەلید و کاک ژەنیار زۆر زۆر بەخێر بێن دەست و پەنجەتان خۆش بێت جا پارچە مۆسیقاکە ئاری گوێمان لێ گرت هین مامۆستا هومەر دزەیی بوو. سڵاو ڕێز و خۆشەویستی و تەمەن درێژی بۆ مامۆستا یەخوا هەر بمێنێ. مامۆستا هومەر دزەیی. نازانم هەر چۆن فەڕەنسیەکان هەندێک گۆرانی بێژی زۆر دیاریان هەیە کە بەس تەنها لە کافتریا و ڕیستۆرانتەکان تا گوێی لێ گیرێ یعنی هۆمەر دزەیی لە هەموو کاتێکا پێم وابێت دەتوانی گوێی لێ گیری. ئەتوانین گوێی لێ ڕاگرین. بەیانیتان باش، بەیانی بینەرانمان باش. زۆر سپاس بۆ وروژاندنی ئەم بابەتە. ڕاستیەکەی کاک ئۆمەر دزەیی ئەتوانین بڵێین هونەرمەندێکی وەرچەرخان، خاڵێکی وەرچەرخانە لە ئاوازبێژی کوردیدا. کاک ئۆمەر دزەیی لەدایکبووی 1937 لە گوندی دووگردکانی دەشتایی هەولێر. کاک عومەر کۆمەڵێ هێمای جوانی هەیە، کۆمەڵێ سفەتی جوانی هەیە، کۆمەڵێ بەرهەمی زۆر جوانی پێشکەشی ئێمەی با بڵێین ئێمەی موزیسیانان و گەلی کورد کردووە. ئێمە توانین بە چەند خاڵێک بۆی زۆر قوڵ نەبینەوە لەسەر بابەتەکە بە چەند خاڵێ چەند وردەکاریەک باسەکەین لەسەر کاک عومەر. زۆربەی زۆری ئاوازەکانیا هەوڵی ئەوەی یاوە کە بۆ نمونە ئاستی هونەری موزیک، ئاستی ئاوازبێژی پێش بخات بە چ ڕێگایەک، لەو ڕێگایەی کە بۆ نمونە سوودی لە کۆمەڵێ ئاوازی ئەوروپی، ئەمریکای لاتین و لە ئەسپانی بینیوە، کاتێک ئەو ئاوازانەی گواستۆتەوە ئێرە بە هۆنراوەیەکی کوردی باشە کردوویەتی بە بە ئاوازی کوردی. جوانیەکەی لەوەیە کە دان بەو ئاوازانە ئەنێت، ئەڵێ بۆ نمونە من ئاوازانە لە فڵانە کەس ناوی کەسەکەش ئەهێنێت، ناوی دانەرەکەش ئەهێنێت، بەم شێوازە کاری لەسەرا کردووە. کاک عومەر تەنانەت هۆنراوەکانی هێمای ئیرۆتیکای پێوە دیارە، ئیرۆتیکا واتە دەربڕینی جوانی جەستە و جوانی خەیاڵی ئافرەت و با بڵێین ئەو حاڵەتانە، ئەستاتیکایەکی زۆر تایبەتی پێوە دیارە، هەمیشە ویستوویەتی jump ێک، بازێکی گەورە بات لە نێوانی میلۆدی کوردی، شێوازی دەربڕینی میلۆدی کوردی و میلۆدی ئەوروپی. ویستویەتی پردێک دروست کا لەم بەینەیا کە چۆن پێکیان ببەستێتەوە. خۆی زۆر ڕەخنەشی لێ گیراوە لەم دوو بوارەیە، یەک بواری ئێرۆتێکاکەی کە باسی ئەکەی، دووش بواری هێنانی ئاوازێکی بیانی. زۆر ڕەخنەی ئاڕاستە کراوە، بەڵام خۆی زۆر جوان ئەو پردەی کە تۆ باسیەکی ئەڵێ من مەبەستم بووە ئێمە هەم کرانەوەیەک و هەم پردێکیش دروست کەین لە نێوان مۆسیقای کوردی و مۆسیقای بیانی. مۆسیقای ئەوروپی ئەمە ئەگەر بمانەوێ بۆ نموونە کاک ئاری ئاستی موزیک لە باشووری کوردستان یان لە کوردستانە پێش خەین هەڵبەتە ئەبێ ئێمە دیراسەت بکەین، ئەبێ بخوێنین، ئەبێ توێژینەوە بکەین، ئەبێ لێ بکۆڵینەوە کە بزانین ئایا زانستەکانی ئێستا لە جیهانا دەربارەی هونەری موزیک لە چ ئاستێکایە، چ لێکۆڵینەوەیەک هاتۆتە پێشەوە، چ زانیارییەک، چ زانستێک هاتۆتە پێشەوە ئەوان لە موزیکی خۆیانا بەکاری ئەنن. بۆیە ئێمەش پەیوەستین بەوەی کە ئەو زانستە جێبەجێ بکەین، بۆچی؟ بۆی هونەری موزیک پێش خەین. بۆیە هەر کەسە و لە شوێنی خۆیەوە بتوانێ زانستێک بێنێت بۆی ئەو ئاستە پێش خات زۆر موهیمە. ئەمەی کە کاک عومەر کردویەتی، جێی دەستخۆشییە، جێی خۆشحاڵیشە کە ئەم بازە گەورەیە، بەڵام گرنگەکە لە چیایە کە نەوەی دوای خۆی ئایا چۆن ئەتوانێ ڕەنگێک هەر لەناو کوردستانا دروست کا بەو ستایلە ڕەنگێک دروست کا ئەگەر هاوڕێمان ئاماژە بکا بە چەند بابەتێک. زۆر باشە، بێگومان هەروەکو هاوڕێ ئازیزم کاک وەلید ئاماژەی پێدا، ئەرکە لەسەرمان یانی بۆ بۆ منە بۆ تەمەنی خۆمەوە یا تەمەنی بۆ منە پێش خۆم یا دوای خۆم لەسەر ئەم ستایڵانە بدوێین و چۆن ستایڵ تێکەڵ کەین لەگەڵ ستایڵی بۆ منە میوزیکی خۆمانە بێگومان مامۆستا هۆمەر ئەوەی کە جوا ئەوەی کە جوانی کردووە ئەوەی کە وای لێ کردووە کە خەڵک ئەو تەزەوق و چێژەی هەر مستەمیر لێ لێ بکا لە کارەکانیا بوونی چەند تێکەڵکردنی چەند ستایڵێ بووە بۆ منە هەر وەکوو تانگۆ بۆ منە وەکوو classical میوزیکی classical لە ئەگەر بیر بکەینەوە یانی لە تەمەنی بۆ منە خۆمان بێ کاک وەلیدا بێ لەوانەیە ئێمە تا چۆن ڵی هەست درکمان بۆ شتانە کرد بێ لەو تێکەڵکردنەیە بەڵام ئەو لە 14 ساڵی و 15 ساڵیەوە هەستی بەوە کردو حەزی بەم تێکەڵکردنە کردووە واتە چۆن بۆ منە کاتێک کە 15 ساڵ بووە چەند کارێکی چۆن ڵی بە کوردیانە نووسیوەتەوە بەڵام لە ژێر کاریگەری و لە ڕەنگدانەوەی چییە تانگۆی تورکی بۆ نوێ یەکە لەوانە ناوی جەمیلەیە کە بەکاری هێنا واتە چۆن یانی کە چەند شێوازێکی هێناوە دووبارە داڕشتۆتەوە هەم تێکستی بۆ داناوە تێکست و شعر و ئاوازەکەی بۆ داناوە بەڵام لەژێر کاریگەری چی لەژێر کاریگەری بۆ منە. چەند شێوازێک و type ێک و style ێک کە بەکار هاتبێ هەم تانگۆ بێ هەم classical بێ ئەم کارەش کە ئێستا ئەمڕۆ ژەنیمان کارێکی زۆر زۆر جوان و بەناوبانگێتی هی سەردەمی باڕۆک بووە. سەردەمێک بووە کە لە سەدەی 17 و 18 لە ئەوروپا درێژەی خایاندووە، واتە لە 1600 بۆ 1750 سەردەمێک بوو کە بە تەواوەتی دەتوانین بڵێین ئەوروپا بوژایەوە. کە ئەوروپا بوژایەوە زۆر شت گۆڕانکاری بەسەردا هاو لە ڕووی تواناسازی بینا، لە ڕووی فەلسەفەوە، لە ڕووی هونەرەوە. ئەم کارەش دەتوانین بڵێین یەکێکە لە کارە هەرە شاکارە جوانەکان. بەڕاستی جێی ئاماژەشە کە ئێمە دەستخۆشی لە بەڕێز دکتۆر عەبدوڵا جەمال سەگرمە بکەین کە ئەو داڕشتنی بۆ ئەم کارە کردووە، ئەم کارە ناوازەیە کردووە، کە ئەم موزیکە باروکەی هێناوە بۆ نمونە لەگەڵ ئەم هۆنراوەیە join یشی کردووە لەگەڵ دەنگی کاک هۆمەر ڕێک کوردانویانە. جا کاک هۆمەر ماوەیە کە وابزانم لە ڕادیۆی واشنتۆن بەرپرسی دەنگی ئەمریکا ئەبێت، پاشان ئەبێتە ئەبێتە ڕاوێژکاری خوا لێ خۆش بوو فەخامەتی مام جەلال. یانی ئەمانە هەمووی جێی شانازین کە بۆ ئەو بۆ ئەو هونەرمەندە تەنانەت بەم تەمەنی خۆشەوە کە لە هەوڵی خۆی نەوەستاوە بۆی بتوانێت خزمەت بە گەلەکەی بکات جا جوانیەکەی لەوایە ماشەڵڵای لێبێ بەو تەمەنەوە دەنگەکەی هەروا جوان ماوە یانی خزمەتێکی زۆر جوانی کردووە. خۆی ئەگەر لە بوارەکەی خۆتا هەر هەر مرۆڤێک بتوانێت لە بوارەکەی خۆیا کار کات پەرەی پێ بات ئاگایشی لە خۆی بێت هەڵبەتە تەمەنی ئەو بوارە درێژتر ئەبێت. کاک عومەر یەکێک بووە لەوانە کە بۆ نمونە خۆی خۆش ویستووە، خزمەتی خۆی کردووە، باشە ژیانیشی جوان بووە یانی خۆش گوزەراوە. تنیا دیدە بووە یانی زۆر زۆر گەڕاوە زۆر زۆر بۆ نمونە یانی جاری وایە ئێمە بیر لەوە کەینەوە کە ئەڵێ کتێب خوێندنەوە یا بڵێن شتێک ئەزموون وەرەگرێ بەڵام بە زۆر کات ئەزموونکردنی گەشتەکان و یانی ستایل تێکەڵ بوونی لەگەڵ کۆمەڵە نەتەوەیە بە تەواوەتی بە تەواوەتی ئەتوانین بڵێم خۆی ئەزموونێکە. خۆ بە گاڵتە نەیوتوە چەندی گەڕام لە شارە. باشە شتێکی تر هەیە ی مامۆستا ئامادە بێت گۆمان لێ بێ؟ ئەی وەلا بەڵێ. یاڵا با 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 گۆمان لێ بێ و قسەی تر ئەکەین. قسەمان زۆر ماوە ئینجا پێش ئەوەی بچینە لای بەرەمەکەش ڕێز و سڵاو و خۆشەویستی و بە هیوای تەمەندرێژی بۆ مامۆستا. من ئەڵێم هۆمەر دزەیی کاک وەلی دەڵێ کاک عومەر بەس خۆی ئەڵێ من لە تەنانەت لە تەسکەرەشا ناوی خۆم گۆڕیوە بە هۆمەر یانی کردویتی بە هۆمەر دزەیی. کردویتی بە هۆمەر دزەیی بۆیە کە ئەومان بەکارهێنا پێمان نەڵێن بۆ ئەوەڵێ عومەر و ئەمەڵێ هۆمەر. نا نا من بۆ نمونە من ئەڵێم بەس خۆی عومەر بووە من ئەڵێم ئۆمەر دزەیی بۆ نمونە هەیە ئەڵێ ئۆمەر ڕاستە هەیەکی ئەڵێ هەیە ئەڵێ عومەر دزەیی و هەیە ئەڵێ هۆمەر دزەیی ئۆمەر دزەیی جا هەرسێکی هەر یەکە بەڵام ئەو لە تەسکەرەیا گۆڕیوەتی کردویەتی بە هۆمەر دزەیی. لای ئێمە دەنگەکەی هەموو شتێکە. ئاخر. دەی فەرموو. دەست و پەنجەتان خۆش یەکێک لە بێت گۆرانیە زۆر هەرە زۆر تایبەتەکانی. سوپاس. وایە بەڕاستی خەیاڵ بنیامە باتەوە کاتێک گوێی لێ ئەگری. پێم خۆشە باسێکیشی کەین بەڕاستی دەست ئەبا بۆ کۆمەڵێک شعر سەیرەکەی لە شعرەکانی هەمووی پەیکەر هەیە یانی سە ئەم گۆرانیە دوێنێ شەو بینیم لە خاوێ لە سەر جێی بەرمانگە شەوێ تۆ بینەر بەر چاوی خۆت خانوویەکی قوڕت لەسەر بان بی جێیەکە ڕاخستبێ خەو ببینی و ئەم خەیاڵاتی مامۆستا هۆمەر باسیەکە بیهێنیتە بەرچاوی خۆت من دڵنیام هەموو گەنجێک ئەم خەیاڵاتەنەی کردووە یانی زۆر بە زیرەکی یاوێتی لە خەیاڵی گەنج بە هەڵبژاردنی شعر بێ بە ئاوازەکە بێ بە گوتنەکە بێ. زۆر زۆر بە جوانی باسی باسی فانتازیایەک ئەکات باسی واقعێک ئەکات کە بۆ نمونە هەموو گەنجێک بیری لێ ئەکاتەوە باس لەوە ئەکات کە بۆ نمونە هەمووان بەو ئەزموونەیە تێپەڕیوین بمانەوێ نەمانەوێ بۆ نمونە کاک ئاری جوانی فەرموو کاتێک کە دانشی لە لە سەربانێکا لە دەشتێکا لە شوێنێکا لە هەورامان زۆر نەڕۆین با بڵێین کاتێک کە لە مانگە شەوێکا سەیری مانگەکەی خەیاڵ خەیاڵ ئەڕوا مرۆڤ خەیاڵی فراوانە جا کاک عومەر کاک هۆمەر باش هاتووە ئەمەی گێڕاوەتەوە تاوانێکی نەکردووە ئەسڵەن باسی شتێکی زۆر جوان ئەکات باسی خەیاڵێکی زۆر فراوان ئەکات بەڵام هەندێ جار کەڵچەر سێرەکەی کلتور بەرەنگاروی بێت و هەندێ جار لەگەڵیایەتی و بۆیە ئێمەی هونەرمەندان زۆر لەگەڵیاین پاڵپشتی ئەکەین بۆی بتوانین بوارەکە پێشخەین. خۆی بابەتێکیش هەیە زۆر جار ئەو کەسانەی کە تۆزێک جیاوازتر بن لەگەڵ کۆمەڵگایە ئەبینین دواتر ئەو هونەرەیان یا ئەو کارەیان کە کردویانە زۆر ماناتر ئەبێت. شاکارە. وایە بەڕاستی شاکارە. جا ئەوەی کە هونەرمەندێک حەزی لە ژیان بێت، حەزی لە جوانی بێت، ئەمە چۆن ڕەنگەداتەوە لە هونەرەکەی بەپێی ئەزموونی خۆت کاک وەلید؟ سەحەر خان بەشێکی زۆری ئەو خەیاڵە ئەبەسترێتەوە هەستی ئەو مرۆڤەوە. من دڵنیام ئێوەش دڵنیام ئەوانەی کە هونەر دۆستن ئەوانەی کە نزیکن لە موزیک و بە تایبەتی بەگشتی هونەرەوە لە قوڵایی هونەر ئەگەن لە چ سەرچاوێ لە کوێوە سەرچاوە ئەگرێت کاک هۆمەر ینی من ئێستا لە کارەکانی ئەگەم بۆ منە لە هۆنراوەکانی ئەگەم کە لە کوێوە سەرچاوەی گرتووە خەیاڵی مرۆڤ هەرچەنێ فراوان بێ ئەوەنە ئەوەنە با بڵێین وەرگێڕانێکی جوانی ئەبێت چ لە لە موزیک بێ چ لە شانۆ بێ چ لە شێوەکار بێ چ لە دەربڕینی ئەکتەری بێ با بڵێین لە شیعرا بێت هەرچەنێ خەیاڵی فراوان بێ هەرچەنێ خەیاڵی جوان بێت هەرچەنێ بیری زیاتر بێت ئەوەنەی کە خەیاڵی جوانتر ئەبێت ئەوەنەی کە ئایدیای ئەبێت بۆ نمونە کاتێک کە تۆ مەقامبێژێک یەنی ئەڵێی ئێمە حەوت مەقامی سەرەکیمان هەیە لەو حەوتە حەوتی کەت بۆ لێکاتەوە لەو حەوتی دووەمە حەوتی کەشە بۆ لێ ئەکاتەوە. ئەمە بە چی؟ بە پێی گەڕان research ی خۆی، بە پێی ئەزموونی خۆی، بە پێی خوێندنی خۆی، بەرکەوتنی لەگەڵ بۆ نمونە دەنگبێژەکانە، لەگەڵ مەقامبێژەکانە. بۆ نمونە ئەگەر نمونەیەکی بچووک لەسەر مامۆستا عەلی مەردان بێنمەوە، مامۆستا عەلی مەردان لە شوانییەوە کە ئەڵێ لە پاپەتی، ئەوان ئەڵێن پاپەتی، ناوچەی گەرمیان و کەرکووک ئەڵێ پاپەتییەوە، باشە لە شوانییەکەوە لە خەرمانێکا کاتێک کە لە لە گوندی لەیلان ئەبێت دوای ئەچێ ئەبێ بە بەرپرسی دەنگی ڕادیۆی بەغا ئەمە لەو کاتەیە کۆمەڵێ کەس کۆمەڵە سەیر یانی کەسی سەیر ئەبینێت لەم شتێک ئەپچڕێ لەو شتێک ئەپچڕێ لەو شتێک ئەپچڕێ بەڵام لە خەیاڵیان لە زهنیان ناچێت ئەمێنێتەوە. ئەمە خەزێنەیەکی زۆر باشی هەبووە، گەنجینەیەکی زۆر باشی هەبووە. بۆیە خەیاڵ هەرچەندێک فراوان بێت، ئەوەنە کاری جوانی لێ ئەکەوێتەوە. خەیاڵ خەیاڵ فراوانی مامۆستا هۆمەریش هەروەکو هاوڕێی ئازیزم باسی کرد کاک وەلید، خەیاڵ فراوانی بەشێکی پەیوەستە بە کە بەشێکی پەیوەستە بە خودی خۆتەوە، بەشێکی ئەو خۆشەویستیە کە دروستی کە دروستەکات تا ئەوە بێ بۆ منە هزر فراوانە بێ. ئێستا مامۆستا هۆمەر زیاد لە دە زمان شارەزایە بەڕاستی بەڕاستی ئەو خۆشەویستیە و ئەو فراوانیە نەبێ جگە لە موزیک و هونەر ئەو خۆشەویستی فراوانیە بۆ ئەوانی کەش نەبێ قەت بۆنمونە ئەو خۆشەویستی و متعە و ڕۆمانتیکەی نەبووە خۆشی بەڵێ خۆشی. بەتایبەتی عاشق بوون تۆ ئەبێ تەسەوف کەی لە لە بوارەکەی ئەبێ عاشقی بوارەکە بی بۆی بتوانی تر کاتێک کە باسی عەشق ئەکرێت بێگومان بێ سنوورە، دەریایەکی یانی ئاسمانێکی بێ سنوورە ئیتر تۆ ناگەی کە عەشق گەشتی بە کۆتایەکەیەوە عەشقێکی بەتاڵە هیچ واتە هیچ بوونێکی نییە. پرسیاری لێکەن ڕۆڵە عەشقت بەم تەمەنەشەوە ماشاءاللە لێ بێ هەر یانی زۆر ئەو عەشقە لە ناخیایەتی ئەمە هێشتوێتیەوە. گرنگە بۆ هونەر بۆ مرۆڤ کە بمێنێتەوە لەگەڵیا. کاک ئاری مرۆڤ تاوانە عاشق نەبێت. وانیە؟ بەڕێی من. کە عاشق نەبی مانای خەلەلێک هەیە، گرفتێک هەیە. تاوانە، تاوانە. بەڵێ کاک زەینەب ویستت چی بڵێی؟ وتم ئەم عاشق بوونە ئەتهێڵێتەوە ئەو تەمەنانی. وزەیەکە خۆی وزەیەکی هەر گەردوونیە لە گەردوونەوە سەرچاوەی گرتووە عەشق خۆی لە بوونیەتی ئەسای حەتا لە با نەچینە بابەتی فەلسەفەوە بەس هەر لە بابەتی بۆ نموونە ئەستێرە و بۆ منە دروست بوونی بۆ منە هەسارۆکەکانەوە لە پێش ئەمەوە ئەو بابەتی عەشقە هەبووە کە بابەتێکی وزەییە مادام ئێمە بەشێکین لە گەردوون ما کە هەروەکو وتین لە زمانی فیزیایا پێ وترێ مرۆڤ بەشێکە لە مادە وەکو مادە حسابی بۆ ئەکرێ کەواتە ئێمەش بونیەتی ئەومان وەرگرتووە ئەو کەسەی کە زیاتر مەیلی بۆ خۆشەویستی و ئاشق بوون ئەچێ زۆر زۆر یانی ئەگەر نەزانێکیش بێ ئەگەر وا بڵێین زۆر زانایە بۆ لەبەرەوەی هزری مستەمیر کراوەتەوە هزری درک بە هەموو شتێک ئەکا درک بە وزەکان ئەکا وزەکان ئەبینێ. شەپۆلەکان. شەپۆلەکانە. دەستتان خۆش بێ و لەشتان ساغ بێ و لێرەوە سلاو ڕێز و خۆشەویستیمان بۆ مامۆستا ڕێزی بە هیوای تەمەن درێژی ئەمانەی کە باسی ئەکەین هەمیشە بڵێین دڵۆپێکە لە دەریایەک لە کارە هونەریەکانی مامۆستا و ئەو جگە لە بواری هونەر سیاسەتمەدار بووە، بێژەر بووە، لە ڕادیۆ دەنگی ئەمریکا کاری کردووە، نووسەرە، بێگومان کتێبی تایبەت بە خۆی هەیە، چەندین بواری تر هەیە لە بواری زمانزانینا هەمووی ئەمانە کۆبۆتەوە لە مامۆستا هومەر بە هیوای تەمەندرێژی و لەشساغی و بەرهەمی جوان و بە پێستر و هەرچەنە بەرهەمەکانی هەمووی شاکارن دەمێننەوە هیوادارین هیچ نەبێ خزمەتێکی بچووکمان کردبێ بە هونەرەکەی.